سلاو باشی مامە گیان سەرچاو زادی گیان زۆر سپاس بەڕێز تاچن لە ئەدایم حیزبانەی ئێستا لێرە کوردستانە حکومەکەن تاچن لێیان ڕازیت ئایا توانیوان ئەو بەڵێنانەی کە بە میللەتیان ناو جێبەجێ بکەن خۆی جێبەجێ نەخێنی بەجێ جێبەجێ نەکرد تا ئێستا بەڵام پیابێنی هەبێت تحملی شێ بێت و مشکل بێت بۆ شارەکە و کوڕی فەقێ و چاو کوژێ بەلاش و حەلاش هی ئەنجامێکی نییە باشه هاولاتیان داوای مافی خوانەکەن ئەمە بۆچیە بێڕێگری هەبێت مونکە داوای خۆی مافی خۆی بکات بەڵام بە حاجی خۆی مشکل دروست نەکرێت باشه هاولاتیان ئەڵێن ئێمە دەنگمان پێیاون ئێمە خۆمان ئەیانگەینینە و پەرلەمان و لێیان ڕازین و متمانەیان پێیەکەین بەڵام دواتر ئەمان خاوەنی بەڵێنی خۆیان نین بۆیە یعنی مافی خۆیانەکە داوای حەقی خۆیان بکەن خۆی ڕاستە ئێمە خۆمان لێمان قوبوڵ کردن بۆیە وامان بەسەر هاو کارێمان قوبوڵ نەکردنە ئەومان بەسەر ناو من یکی هم بری دوان هم بری خوام خوام هم بگیوان نگیرد خوام هم بگیرد خوام بگیرد من قبول کردن ایوان یه براسی تای خوامانا تای خوامانا باشه تا چند اپوزیسیون رازی لنا پرلمان آیا رولی برچاوی هنه اتوان داکو کلی مافی اولاتی هم کن نه بخوا نه والا نیه نه بل گرفان پرگر بو خوان بگر ایما شیش چوا خوا خیده گر مبتاو تاو تاو اگر هل بجاردن بکریت اوا لشش شش هل بجاردنی پرلمانی ایراق کریت وکو هاولاتی اک آماده دنگ بدهید من آماده دنگ ببلی دەنگەی تۆ پێیان نەوە بۆ میلەتەکە دەنگایم بە یەکی لەو باشتر چاپتر